ئێمە ئەوڕۆ وەکو مەڵبەندی ڕاپەڕین بە پێویستمان زانی بۆ ئەم مەراسیمێکی ڕێزلێنان بۆ کاکە جەلالی جوانەمەرێک کاکە جەلال ڕێک بخەین. دیارە لەبەر بەداخەوە لەبەر باری تەندروستی هاوڵاتیان و هەواڵانمان نەمانتوانی پرسەی بۆ دابنین، بۆیە ئەمڕۆ بە پێویستمان زانی ئەو ڕێزلێنانە بە ناوی مەڵبەندەوە بیکەین بۆ ئەوەی بتوانین لانی کەم لێرەکانە لەسەر قەبران لە چەند ڕۆژی ڕابردوو کە لە پێنجشەممەی ڕابردوو وەفاتی کرد ئەمڕۆکانە هاتین ئەم ڕێزلێنانەی بۆ بکەین لە زیاتی پرسە و لە زیاتی هەموو ئەوانە. جارێکی تر بە ناوی هاوسەرەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و بە ناوی برای بەڕێزم کاک مەلا ئاری و هەڤاڵان هەموو هەڤاڵانی مەڵبەند و هەڤاڵانی کۆمیتەی ڕێخستنی بیتوێن پرسە و سەرخۆشی خۆمان ئاڕاستی بنە ماڵە و کەس و کار و هاوڕێ و هاوسەنگەران و باوکو و خوشک و برا و کوڕ و کچ و خێزانی دەکەین. بەداخەوە لە دەستانی کاک جەلال کارساتێکی زۆر گەورە بوو کە وا بە ئاسانی کە لێنی کاک جەلال پڕ ناکرێتەوە. تەنها ئەوەندە دەڵێن هیوادارین ینی سێبوری هەموو لاکمان بدات و کاک جەلال بە بەهشتی بەرینی خۆی شاد بکات و ئێمەش بەدڵنیاییەوە بەڵێن دەدەین کە هاوڕێ و هاوسەنگەری کاک جەلال بەرنەدەین لە بەردەوام لە ڕێبازەکەیدا بەردەوام بین و دڵنیاشی دەکەینەوە کە ئێمە وەفادار و دڵسۆز دەبین بۆ ڕێبازەکەشی بۆ کەس و کارەکەشی، چونکە بەڕاستی کاک جەلال ینی کادرێکی باش و دڵسۆز و خۆشەویست و ماندوو بوو لە مەڵبەندەکەماندا. جارێکی تر پرسە و سەرخۆشی خۆمان ئاڕاستی بنە ماڵە و کەس و کار و خۆمان و هاوسەنگەران و هاوڕێیانی دەکەین.